لەگەڵ ژمارەی خەڵکی گوندی شیوەڕاش بەرەو ئەو شوێنە دەڕۆین کە نێچیربان بارزانی لێی لەدایک بووە. ئەمن ئێستا ئاوارەکەی خۆی شاندەم جێی لێ بوومە. لە ڕێگای یادگاریەکانیان بیرخۆیان دێنەوە. ڕێگایەکی سەخت و باستەم ئۆتۆمبێل ڕێدەکات. بە نزیکبوونەوە لە سنووری ڕۆژهەڵاتی کوردستان ئیدی ڕێگای ئۆتۆمبیل نەما. ئەوە بەردی شیری و تیرادا لە 66 مارێکا ئەویست بازانی هاتە ئێرە ئەو منتیقی ئەوە مرچی مێ بە پیادە ڕێگا دەگرینە بەر. ئێرە بەردی کەشکانە کاگنێسیر بازانی لێرە بوولت بووە. ئێرە ماڵی ئیدریس بارزانی بووە ساڵی 1966. تا تەمەنی پێنجمانجی ئەمەش کەفتا شوێنی ژیانی نێچیروان بارزانی و ماڵباتەکەی بووە. نێسیروان بارزانی و دلۆڤان بارزانی دوانە بوونەوە. هەردووچان لە مەشکەفتا لەدایک بوونە. مارە سەرۆک بازانی هاتە ئێرە ئێرە پێجەیەکی زۆر قەیم بوو لە بەرە مام عەبدوڵڵا خاوەن زەویوزاری ناوچەکەیە. مستەفا بارزانی داوای لە باوکی کردووە ئێرەیان بە شێوەی کاتی پێ بدات. ئێرە منتەقەی مەیە مرک و منتەقەی مێ بەردی کەشتانی پێ دەلێن. مارە بارزانی ها ئێ لێرە تەماشا کرد ئێرە پێجەیەکی زۆر خۆش بوو. لە بە تایارش قەیم بوو. هات ئەلێرە بوو گوتی دێنێرە بەش گوتی یاخوا بەخێریش زۆرم پێ خۆش بوو. هەندێک وێنە سو گوتیان نێوسیر بازانی لە بەوەلەت بووە. ئەشکەوتەکەی دۆسێبەر 4 کیلۆمەتر لە حاجۆمەران و کەمتر لە کیلۆمەترێک لە سنووری ڕۆژهەڵاتی کوردستان دوورە. ئەمە تەقریبەن دوو مانگان لێرە بە جیرانەتی لێک نێگوین دوێ ئەمە بارەکە چوی لە مێرگ درێژێت. ئەوانش ماوەکی لێرە بوون و پێم چوی لە بەر کللۆری. بەرکلۆر لە کن کۆدوە. ئەو کاتە یشکەوتەکە ماڵی ئیدریس بارزانی بووە. هەمیشە فڕۆکەکانی عراق ویستویانە بردوومانی بکەن. بەڵام سەختی و نزیشی لە قەڵات سەربازیەکانی ئێران نەیانتوانیوە. تارم حەدر لە گەڕا لە خێڵی دەدا لە خەڵکی دەدا لە ڕەوەند دەدا بێرەدا دەڕۆیە خوارێ هەتا زارگەل و دۆڵێ شاورێ و ئەوەی سنووری وان بوو لێیدا. خلاصە ڕۆژانان لە دووی دەگەڕە. ڕۆژانە دوماڵ لە بارزانی دەگەڕاتیارە. شەڕی عراق و ئێران گۆڕانکاری بەسەر ئەشکەوتەکەدا هێناوە. ئوردومان ڕوخاندوویەتی. لە زەویەکەشیدا هێشتا بناغەی چادر و پەناگەکان ماون. ئەو گۆڕایە سێخیوەتی لێبوون. ئەوە بناغەکانیشیان دیارە سێخیوەتی لێبوون ئەلێرەکانە ئەلەو منتیقانە ئەگە میوانە کەسە کات بەوەکو پێشوازی یان لێرەی سرعاتیان دەکرد ماڵ منداڵ دادەنیشت لە کاتی دەشیان زانی سوختەکی تارە دێ و ترسە بوو ترزگەلک زۆر بوو. ئەوانە دەچوونە ئەو ناوەشکەوتەی ئەشکەوتەی ئەوک میوانە من گەل زار دەگە بام داهاتم لەگە خزمەکەم داهاتم بوو ئەو منتیقانە ماڵن لەسەر ڕێ بوو دەبینی گەل زار بارجی بامیان دەکرد ئیشە گەشتێک با پێیان دەکرمە لەسەر ڕێبوون. ئەو خەڵکە لێرە نەمابوو ڕۆی بوو چۆ بۆ منتیقەیەکی کوێ دەڵم پێسانی شێسانی مێرگە درێژان. کۆتایی ساڵی 1970 ماڵباتی بارزانی دێنێرە و ئەم خانووە دروستەکەن. ئێرە بەردی تەشی ڕێسا ناوچەیەکی بەرز و دەڕوانێتە حاجۆمەران. ژێرەوەی ئەشکەفتێکی دەستکرد و سێ دەروازەی هەن. تانسکۆی شۆڕەش شوێنی هاوینەی ئەوان بووە. لە تەشی ڕێسێ و لە مێگوڵێ لەوێن دەرێ خانیان دروستکردن خیوە تێشی زۆریان لێوەڵدا بوو. ئەمە ڕۆژانە دەسووی لەوێ کرێکارین دەکرد. ڕۆژێ بەدنیارشی لەوێ کرێکارین دەکردی پاریان داینێ و هەتا گردەکە کە کۆڵدراوە من دەگەداومە و خیوەت و ئاوەدان و شە پەیدا بوو ترس نەما ترسێ تارێنما بە حکمی ئەوەی دۆشکەشی گەلک زۆریان لە دەورێ خۆخۆ کوشتیواندانا و تارە بەربوون یەک دو تارە بەربوونەوە لە عزیمەرانیان ڕالێدان لە مەمی خەلانیان لێدان زۆر بەقەوت بوو شۆڕ لە خوای بەزیاد بێت. ماوەی 13 ساڵ ماڵباتی مستەفا بارزانی و 8 ساڵی تەمەنی نێچیروان بارزانی ئەم کوێستانە و چیاکانی ناوچەکە بوونە. بەختیار قادر ڕووداو شارۆچکەی حاجۆمەران.